باسی ئەتەکێتی شۆفێریکردنەکەین و شۆفێر تا چەند گرنگە لە شێر ڕێنماییەکانی بەڕێوەبەرایەتی هاتوچۆی سلێمانی تاوەکو مۆڵەت وەرەگرێ بەڵام لەگەڵ ئەمانەشا پێویستە کۆمەڵی ئەتەکێت هەیە کە لەسەر شەقام و لەگەڵ ئۆتۆمبیلە جێبەجێ بکات ئێمە گفتوگۆکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز کاک ئەحمەد عوسمان وەکو شارەزا لە بواری هاتوچۆ کە بەڕێزیان ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە کاک ئەحمەد بەخێر بیت و بانیت باش هەموو کاتێ باسی ئەومان کردووە چەند گرنگە کە ئێمە دوای وەرگرتنی مۆڵەتی شۆفێری بزانین بە شێواز و بە ئەتەکێتێک شۆفێری بکەین و مامەڵە لەگەڵ لێخوڕێی نابکەین لەسەر شەقامەکانە نەگرفت بۆ خۆمان دروستکەین نەگرفتیش بۆ خاوڵاتیان دروستکەین ئەمە تا چەند گرنگە لە پێدانی مۆڵەتی شۆفێری و دیارە کەسەکە لە ڕووی عەقڵێت و لە ڕووی جەستەییەوە پێگەیشتووە و دەرچووی بەشی پزیشکیەوە تا وەکو ڕێزێک ئامادە کراوە دوای ئەوە کە مۆڵەتەکە بەدەست دێنێت لەلایەن بەڕێوەبەرایەتی هاتوچۆوە پێویستە لەگەڵ نەریتی ناوچەکە لەگەڵ کۆمەلگا لەگەڵ ئەو بابەتە دینیانەی کە تێکە بە کۆمەلگا بوو بە هەموویان بابەتێک دروست دەبێت کە پێی دەڵێن ئەتەکێت ئەتەکێت دەگەڕێتەوانێت بۆ شێوازی مامەڵەکردنی شوێر لەگەڵ شەقام لەگەڵ سەرنشین لەگەڵ پیادە بۆ لەگەڵ ناوبازار و شوێنە گشتیەکان چۆن مامەڵە دەکات دیارە کەسێتی کەسەکە لەوەدا خۆی دەردەخات وەستانی بۆ پیادەرە سەر هێڵی پەڕێنەوە یاخود نەچونە سەر هێڵی پەڕێنەوە یاوە تا بەکارهێنانی قایشی سەلامەتی ئەمانە لە ڕوانگەی خەڵکەوە هەڵدەسەگەێنێ ئایا کەسەکە تا چەند ئەتەکێتی شوفێری جێبەجێ دەکات و ئایا ئەم کاری ئەو نابێتە زەرەت بۆ خەڵک لەو کاتەدا دەبێتە جێی سەرنجی هاوڵاتیان ئەمە توانایەکی باش بە کەسەکە دەبەخشێ ئەگەر سەرکەوتوانە بوارەکانی هاتوچۆی جێبەجێ بکەن جا کە ئەحمەد لەو نووسنگانی کە خوێندکارەکان ئەخوێنن پێشتر تاوەکو مۆڵەتی شۆفێری بەدەست بێنن دواتر لەپاڵ ئەوەی کە یاساکانی هاتوچۆ و ئەو یاسانی کە پەیوەندی بە شۆفێریکردن هەیە لەسەر شەقامەکان فێری خوێندکارەکان ئەکرێت تا چەند گرنگیش بەم بابەتە ئەدرێت تا چەند گرنگی بەلایەنی ئەتەکێتەکە ئەدرێت کە تەنها لێخوڕین یاخود شۆفێریکردن لەسەر شەقامەکان تەنها بۆ نیە کە تۆ مۆڵەتێکت هەبێ بڵێ من مۆڵەتی خۆم هەیە بەڵکو ئەبێکات تا ڕادەیەکی زۆر باشیش ئاگاداری ئەتەکێتەکانی شۆفێریکردن بێت دەرکە تۆ مۆڵەتێک بەدەست دێنی هەنێ ڕێگا و یاسای تایبەت بەخۆی هەیە کە چۆن فێر دەبی چۆن مامەڵە دەکەی لەگەڵ یاساکانی هەرچۆ لە هەمان کاتا چەندین بواری هوشیاری و زانستی هەیە کە گرنگی باش فێر دەدا چۆن هەڵسوکە و لەگەڵ شەقام و بەکارهێناری شەقام دەکات وەکو پیادە وەکو ئۆتۆمبیلەکانی تر وەکو زۆر جار حاڵەتی تایبەت دێتە پێشەوە لە دەرەوەی شار ئاژەڵ دێتە سەر یعنی لەگەڵ هەموو بابەتەکان تۆ دەبێ بزانی چۆن مامەڵە دەکەی و ناسینەوەی شەقام چۆن جێبەجێ دەکەی و ئەو خزمەگوزارانی لە ئۆتۆمبیلەکان چۆن بەکاریان دێنی و تا زۆر جار تۆ لە پیادەیەک دەبینی خزمەگوزاری ئەوەی هۆڕن تۆ هۆڕن بەکار بین کاتە تۆ لێرە چیت کرد ئەتەکێتت دوای بوو کەسێکە ترسان یاخود ئەوە تا زۆر جار خێرایی زیاد دەڕۆی کەسێک مەترسی بۆ دروست دەبێت یا لە حاڵەتی پێکادانەکاندا هەنێ قسەی نەشیاوە ئەوانەیە بەڵێ لە بوارەکانی هاتوچۆ بۆ لە نووسەکانی فێرکردنی شوفێری زیاتر جەخر لەسەر سەلامەتی و ڕێزگرتن و هوشیاری هاتوچۆی دەکرێتەوە زۆر باشە زۆر کات ئێمە پرسیاری ئەومان لا دروستە بێ ئەڵێین ئێمە ڕۆژانە ئۆتۆمبیل لێخوڕین لەسەر شەقامەکان بەم قەرەباڵکە زۆرەوە پابەندین بەوەی کە ئۆتۆمبیلە تایبەتەکانی بەڕێوەبەرایەتیەکان نەخۆشخانەکان بتوانین ڕێگەیان بێ بەڵام پابەند نین بەوەی کە کەسێک زۆر کات پێویستی بەوەیە تۆ ڕێگاکەی بۆ بکەیتەوە یاخود پێویستی بەوەیە تۆ هاوکاری بکەیت ئەمە بۆ لای ئێمە نەبووە بابەتێک یاخود بێتە بەشێکی گرنگ کە بتوانین بە هەموومان ئەتەکێتی شۆفێریمان هەبێ و بشتوانین چۆن مامەڵە لەگەڵ لێخوڕین و شەقامەکانی شاکە ئێمە کەوتوونێتە بوارێکی واتە ئابووری باشەوە سۆرنی ئۆتۆمبیلی ناوچەی وڵات یاخود شارەکەی ئێمە هەموو پێشکەوتووە بەڵام شوفێرەکانمان نەگەشتێتە ئەوەی ئەندازەی بەکارهێنانی ئەو شوفێرە پێش ئەو ئۆتۆمبیلە پێشکەوتووانە بەکاربێنن دەبینی زۆر جار یعنی ئەگەر لە کەسێ پرسی ئەم دوگمانەی ئەم شتانە چ سوودێک بە تۆ دەگەینی هێشتا زانستی بەرامبەر نییە بۆ لە هەمان کاتدا ئەو سەوتانە یا ئەو تۆنانەی کە لە سارە خزمەگوزاریەکانەوە دەردەچێت یاخود لە سارەکانی حکومەتیەوە کە لە ڕێگای ژمارەکانەوە دەناسێنرێتەوانێت ئەوانە مافی گشتی پێڕۆ دەکەن ئێمەش مافی تاک پێڕۆ دەکەین بۆیە هەموو کات ئێمە جەخ لەوە دەکەینەوە مافە گشتیەکان لە دەرچوونی پاسێکە و کە زۆرترین سەرنشین و تەکسیەکە کەسێک دەگەینەوە کەسێک نەخۆشێک دەگوازێتەوە وە سارەکانی ئەمبولانس کە دیارە ئەوە بە هانای خەڵکی لە قەماوە دێوە لە کاتی تەنگانە پێویستە ئێمە یارمەتی بدرێن یاخود پۆلیس چون ڕێگای پێدەدەیت کەوا بگاتە شوێنێکی کارەساتبار یاخود شەڕێک یا شتێک کۆنترۆڵ بکات ئەمانە هەمووی پێویستە کە گرنگی تەواویان پێ بدرێت
ئێمە بەردەوام جەخت لەسەرەوە دەکەینەوەوانە مافی پێشلەوی دەرەجەیەکیان هەیە و دوای ئەوە کۆمەڵی مافی تر هەیە دەدرێتە سەرکردە و سەفارەت و وەزیر و بەرپرسەکان کاتێک کە تۆ سەفارەتی دێتە وڵاتەکەت ئەگەر بواری هاتووچی وڵاتەکەی تۆ هەست سەنگێنێ بە سەرکەوتووی کەوا تا وشیاری دانیشتوانی ناوچەکەیە کە دەتوانن سوود لەو حاڵەتانەوە بگرن بەڵێ بەردەوام ئەوانەی کە بەڕاست دواسەتر ئەوانە مافی گشتین دەبێت مافی تا دا چاوەڕێ بکا مافی گشتی پێشکەوێت زۆر کات بەدەرفەتی یعنی زۆر کات ئەو ئۆتۆمبیلانەی کە تایبەتن کە خێراییەکەیان زۆرە ئەوانیش بێگومان شۆفێری تایبەتی خۆیانێ ئۆتۆمبیلەکانی کە بەدوای خێرایی زیاکەن بۆی کە بەدوای ئەوا بڕۆن ئەمە زۆر جار گرفتی دروستەکە ئەمە هەلێکی نەشازە چکا زۆر کات کە ئەمبولانسێک دەڕوا بەڵێ زۆرەنەی خەڵک هات ئەزانێ کە خەڵکی باری وشیاری باشەوە ڕێگای پێدەدەن تاکو بگاتە نەخۆشخانەیەک و نەخۆشەکە چارەسەر بکرێ بەڵام ئەمان بە هەلی دەزانن دوای ئەمبولانسەکە دەکەون و زۆر جار کارەساتی ناخۆش بە دوای خۆیدا دێنێ چونکە ئەمبولانسەکە لەوانەیە لە سرعەتێکە ستۆپ بکا ئەم کەسەی دواوە ئاگانە بە بێ ئیستۆپ کردنی ئەو کەسە یاخود زۆرێنی تر هەوڵی ئەوە بن کە بچنە دوا ئەمبولانسەکە و لەم کاتەدا تۆ خێراییەکەت کەم دێتە بەردەمت کە کاتان ڕوودا بڵێ ئەوە لە ڕووی ئەتەکێتی شۆفێریەوە دروست نییە و زۆر مەترسیدارە زۆر باشە جا کاک ئەحمەد باسی ئەتەکێتی شۆفێریکردنەکەین لە نێو ئۆتۆمبیلەکاندا لە نێو ئەو کەسانی کە شۆفێری ئۆتۆمبیلن بۆ ماتۆر سکیلەکان بە چی شێوازە کە چکە ڕەنگە لەسەر شەقامەکان تا ڕادەیەکی زۆر گرفت دروست ببێ بە هۆی ماتۆر سکیلەکانەوە ڕەنگە زۆربەیان بەداخەوە هەر ئەو یاسایانەی کە خۆی پێویستەکا کە بەپێ ئەو یاسایانە بڕوات ماتۆر سکیلەکان ئەوەی کە ماتۆر سوارەکە ڕەنگە خۆی جێبەجێی نەکا لە ڕووی ئەتەکێتەوە ئەم پێویستەکە بە چی شێوازێک وەری بگرێ یعنی لە کوێوە وەری بگرێ کە ئەم بابەتانە پەیوەندی بە ئەتێکێتی لێخوڕینەوە هەیە لەسەر شەقامەکان پێویستەکە بەو شێوازە بێت سەبارەت بە ماتۆرسکیل کە باست لە سەرەتادا ئێمە لە کوردستانە تا ئێستا پێڕەوێکمان نییە کە بتوانین ماتۆرسکیلی لەسەر پەروەردە بکەین تازەوە هەنگاو دەنجێ لەلایەن بەڕۆبەرایەتیەکانەوە لەلایەن پارێزگای سلێمانی و قامیتی سلێمانی لە هەوڵی ئەوەدان چارەسەرێک بۆ ماتۆرسکیلەکان دۆزنەوە کاتێک کە تۆ نەتوانی پەروەردەیەکی کەواتاگلێیەکانشی لەسەر کەمترە بەڵێ ئەوە ژێکێک کە لەو هۆکارانی کە بەکارهێنانی ماتۆرسکیل بە شێوەیەکی هەرەمەکی هەم لە ژمارەی هەم لە شفێریەوە هەم لە ئوسلوبی تەمەنەوە ئەم لەوەی کەس یاسایەک نییە بتوانێت بەری پێ بگرێت و وەسزای ئەو کەسانە باکە سەرپێچی دەکەن دواجار کاتێک تۆ بۆت پەروەردە نەکرا ئەتەکێتی کەسەکان دادەبەزێ بۆیە دەبینی زۆرترین ڕووداوەکانی هاتوچۆ لەو کاتەدا ڕوودەدا و بە زەرەدی سەرنشینەکان تاوا دەبێت بەڵام ئەتەکێت لە دواری هاتوچۆکو بەڕزوتر لە شفێردا زۆرە تۆ توانی خێرا لێ نەخڕی ئەوە هۆڕم بەکارنێنی و فول بەکارنێنی و لە حاڵەتی مەترسیەکاندا سەد دەرهێنان و دەست دەرهێنان و قسەی نەشیاو نەکرێت ئەوانە هەموو هۆکارن کەوا کەسێکی کەسەکە دەباتە پێشەو لە کاتی ڕووداوەکاندا تۆ شتی خەڵک نەکەی بە ئیخۆت یەکسەر بچیتە سەر ڕووداوێک و قسەی تێدا بکەیت و شەقام دەسەکەیتەوانێ ئەمانە هەموو ئەتەکێتی مرۆڤ یاخود بڵێ شفێرەکان زیاتر دەکات ئەگەر هاتوو خۆ لە بابەتێک هەڵ نەکەین کە پەیوەندی بە بەڕاستەوە دێت یەکێکی تر لەو ئەتەکێتانەی کە هەیە کە ئێمە ئەو کوتاهەکان پێڕەوی کەین بەپێی کەسەکان چی ئاوازە وەکو ئەمە دوایین پرسیار بێت بۆ نمونە کەسانێکمان هەیە بە ساڵات چۆن یاخود ئۆتۆمبیلێکی پێ ئۆتۆمبیلێکی کۆنا ناتوانێت وەکو ئۆتۆمبیلەکەی تۆ لەسەر شەقام ڕێ بکات یاخود لەوانەیە بینینی کەم ببێتەوە لەوانەیە ئەو بە هێواشتر بڕوا زۆر جار ئەمانە بە هەلێک کەسەکان سنەسەریان یاخور فولیان هۆڕیلیانێکی زۆر ئەم کەستا تووشی سەر لە شێوانە بێ نەک کەسی بەساڵات چوون بەتایبەتی زۆر جا خانمانیش یانی زۆر کات دەکەونە شڵەژانێک ناتوانێت لەسەر شەقامەکە چی بکات زۆر کات لەوانەیە بکێشێ بە ئۆتۆمبیلی کە یاخود بکێشێ بەو بەربەستانەیە کە دانراوە لە شەقامەکان ئەمە تا چەند گرنگە کە ئێمە خۆمان ڕێنماییەکان جێبەجێ بکەین و بشتوانین ئەتەکێت و مامەڵەیەکی دروستمانە بێ لەگەڵ کەسانی ئاوایان ئێمە پێوەر بۆ ئەو تەمەنانە جیاوازە تەمەنی هەژدە بۆ بیستمێن ساڵ ئەو تەمەنەیە کە زۆرترین ڕووداوەکان لەسەر شەقام دەخۆڵکێنێ و کەمترین ئەتەکێت بەکار دێنن و زۆرترین دەبنجێی سەرنجی شفێرەکانی تر هەمووی تیژ ڕەویشە بەڵێ تیژ ڕەویشن تەمەنی ٢٥ بۆ ٤٠ ساڵ تەمەنێکی گونجاوە و خەڵکەکە لە ڕووی دەرونی و بینین و هەستسەنگاندن و تێڕامان لەسەر شەقام و یاساکانی هاتووچۆ و ڕزگرتن لە مرۆڤەکان بە کەسە پێگەشتەکان دەوترێت کە کەمترین ڕووداوەکان لەسەر شەقام دروست دەکەن و زۆرترین ڕێز و خزمەت بە خەڵک دەکەین تەمەنی ٤٥ بۆ ٦٥ بەرەو ١٧ تەمەنێکە کە کەسەکان بەرەو لاوازی بینین و ٢٠ و هەستسەنگاندن دا ڕوون بۆیە زۆر جار زۆرینی ڕووداوەکانی ئەو تەمەنانە لە چوارەکاندا دروست دەبێت کە ئاستی بینینیان نییە و یاخود هەستسەنگاندنیان نیە بۆیە ئێمە بەپێی ئەو تەمەنانە دەتوانین ڕێزی زیاتر لە بەتەمەنەکان و یاخود لەوانی کە سەرەتا فێر دەبن و بەتایبەت خانمان
کە کەمتر ئەوان چوونە دەرەوان هەیە و کاتێکش دەبنە شوفێر یەکسە وەکو کەسێکی پێگەیشتوو لەسەر هێڵەکانی دەرەوە یان ناشار کار ناکە بۆی دەکرێت هەر تاکێک لەڕێ خۆ ئەتەکێتی خۆی بنوێنێ ڕێزدا هەموو چینی توێژەکان بگرێ وەکو کەسێکی سەرکەوتوو شوفێرێکی شارەزا دیاری بکرێت دەستەکانی خۆش